ئێمە وەکو یەکێتی نابینانی کوردستان ئەنجومەنی باڵا بە پێویستمان زانی کە یادی گۆچانی سپی بکەینەوە و گۆچانی سپیش ئاشنا بکەین بە کۆمەڵانی خەڵکی کوردستان. گۆچانی سپی ئاماژەیە بۆ ئەو کەسانەی کە نابینان، با بڵێن هەر کەسێک کە نابینایە هەڵگری گۆچانی سپیە، ئاماژەیە بۆ کەسی بەرامبەر کە پێویستی بە هاوکاری هەیە و تکا لە برا شوفێرەکانمانەکەین و کە هاوکار بن و پاڵپشتی پشتیوانی لەو کەسانە بکەن کە گۆچانی سپیە و هەڵگری گۆچانی سپیە. داوا لە کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەین کە پشتیوانیمان لێ بکەن و ئاگاداری ئەوە بن. و دوو داواکاریمان هەیە، یەکێکیان لە وەزارەتی ناوخۆ، یەکێکیان لە وەزارەتی پەروەردە. وەزارەتی ناوخۆ داوا لەوە بەڕێزیان ئەەکەین کە هەرکەس لە ئەو کەسانی کە مۆڵەتی شوفێری وەرەگرن با بڵێن پێویستە ئەو گۆچانی سپیش بخرێتە تاقیکردنەوە نەزەریەکانەوە. و لە وەزارەتی پەروەردەش پێویستە ئەوەش بخوێنتە مەنهەجی خوێندنی ساڵانەی خوێندکارانی بنەڕەتیەوە بۆی ئەوانیش هۆشیار بن و ئاگاداری ئەوە بن کە گۆچانی سپی دەنالەت لە چیەکە. و هەروەها ئێمە وەکو یەکێتی نابینانی کوردستان لەو ڕۆژەیەدا چەند پەیامێکمان هەیە بۆ حکوومەتی هەرێمی کوردستان، بۆ پەرلەمان کاتان لێ ئەەکەین، یعنی با بەس ئێمە داواکاریەکانمان دووبارە بکەینەوە و بەس ئێمە لە قەیرانێکی دارایی و مرۆییدا بژین. پێویستە حکوومەتی هەرێمی کوردستان ئەو خوێندکارانەمان دابمەزرێنێت کە دەرچووی زانکۆ و پەیمانگاکانن و پەرلەمانی کوردستانیش پێویستە لەسەری، یعنی ئەمە داوای لێ دەکەین لە مینبەرەوە کە پرۆژە یاساکەمان هەموار بکرێتەوە و وەجارێکی تر یعنی بخرێتە بواری جێبەجێکردنەوە.